تەوەرێکی تەندروستیە باس لە هۆکاری بەرزبوونەوەی شەکری خوێن ئەکەین کە ئەمە بابەتێکی زۆر گرنگە و لە نێو هاوڵاتیانا بڵاوە بەڵام ئەوەی کە گرنگە لە ڕووی زانستی تەندروستیەوە ئێمە تا چەند هاوڵاتیان هۆشیاریمان هەیە لەسەر ئەم بابەتە چۆن بتوانین ئێمە پشکنینێکی تەندروست بکەین لای پزیشکە بەڕێزەکان ئەوەی کە گرنگە ئێمە بزانین ئەمڕۆ هۆکار چییە لەوەی کە شەکری خوێن بەرزەبێتەوە، ئەو کەسە نیشانەی تیایە دەرەکەوێ و ئایا ئەمە پەیوەستە بەوەی کە کەسێک ئەگەر تەمەنی هەبێت تووشی بەرزبوونەوەی شەکری خوێنە بێ یاخو یەزاڵن لە گەنجەکانیشا ئەمە بەدی کراوە لەلایەن پزیشکە بەڕێزەکانەوە خواردن و خواردنەوەکان تا چەند کاریگەری هەیە نەجوڵان و بەردەوام تۆ وەرزش نەکەیت و کێشێکی زۆرت هەبێت تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم بابەتە وە لە دوای ئەوەی کە پشکنینت کرد پزیشکی بەڕێز جۆرەکەی چۆن بۆ دیاریەکا و تۆ تا چەند لە ژێر ڕێنمایەکەی ئەو پزیشکە بەڕێزای بووی تەواوی ئەم پرسیارانەمان دەست کەی وەکو هاوڵاتیان هۆشیاریمان هەبێ لەسەر ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئەمین ئەڵاکەریمان کردو پسپۆڕی هەناوی و نەخۆشیەکانی شەکرە و کوێرە گلاندەکان کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای من میوانە دکتۆر سڵاو لێ بێ سڵاو بەیانی لێ بێ باش. بەخێر بێیت. سڵاو لە سپاس جەنابتان بۆ سڵاو ئامادەبوونت لە زۆر کەناڵی بەخێر بێن جوانی کوردستان. با بزانین بەرزبوونەوەی شەکری خوێن مەبەستمان چییە دکتۆر سەرەتا؟ بە ناوی خوای بەخشندە سەرەتا ئەمەوێ ئەوە بڵێم سەرچاوەی وزە بۆ بۆ مرۆڤ بریتییە لە پرۆتین، بریتییە لە چەوری، بریتییە لە کاربۆهیدرەیت کە ئەمە لە خواردنا دەستمان ئەکەوێ. ئەمانە سەرچاوەی سەرەکی وزەن بۆ مرۆڤ. لەناو ئەمانەیە کاربۆهیدرات هەیە کە شەکری تیایە، ئێمە ئەو خواردنانەی کە ئەیخۆین ئەم سێ بابەتەی تیایە و بە تایبەتی کاربۆهیدرێت کە ئەچێتە لەشەوە ئەمە ئەبێتە هۆی لێکهەڵوەشانی کاربۆهیدرەیت بۆ بۆ شەکر و بەکارهێنانی ئەم شەکرە لە لە فرمان و کاری ڕۆژانە بۆ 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 بەجێگەیاندنی ئیش و کارەکانمان و وەکو سەرچاوەیەکی وزە کەواتە بە نیسبەیەکی مەعقول ئەگەر شەکر چوە لە لەشمانەوە لەش ئەتوانێ تەنزیم و کۆنترۆڵی بکا ئەگەر لەم نیسبەتە دەرچوو ئەمە پێی ئەڵێین بەرزبوونەوەی نیسبەی شەکر کە لە کۆتاییا کێشەی تەندروستی بۆ بۆ هەموومان دروست دەبێ. زۆر باشە ئەو کەسانەی کە توشی نەخۆشی شەکرە ئەبن ئەکرێ بڵێی هۆکارەکەی بۆماوەییە یا ئەگەر بۆ ماوەی نیە هۆکارەکانی دیکە لە هۆکارە باوەکان چین لەوەی کە کەسێک توشی نەخۆشی شەکرە ئەبێت؟ بەڵێ تا ئێستا ئێمە دوو جۆر شەکرمان هەیە لە لە هەموو دنیایا بە شێوەیەکی سەرەکی نا جۆری کەشمان هەیە ئەوانیش جۆری یەک و جۆری دوون بەڵێ. جۆری یەک بە هیچ شێوەیەک باسی ئەوە نەکراوە کە هۆکاری بۆماوەیی لە پشتەوە بێت، باس کراوە بەڵام بە نیسبەتێکی کەم، بەڵام جۆری دووەم هۆکاری بۆماوەیی دەورە بینێت ئەویش بەو شێوەیە نا بە شێوەی مەندەلی بڵێین لە باوکەوە لە 50% 25% ئەگوازرێتەوە بۆ مناڵ یا بۆ وەچە، بەڵام باس لەوە کراوە کە ئەوانەی کە لە خێزانێک لەدایکەبن کە شەکریان بەرزە دایک و باوکەکە نیسبەی توشبوون بە نەخۆشی شەکرە لە مناڵەکانا زیاترە بێ ئەتوانین بڵێین بۆ ماوەیی دەورێکی کەمە بینێ بەڵام شتی کە زۆر دەورە بینێت لە دروست بوونی نەخۆشی شەکرە. باشە نەخۆشی شەکرە دکتۆر هیچ نیشانەیەکی هەیە کە کەسێک هەستی پێ بکات و وەکو هەموو ئەندامەکانی جەستە بچێ پشکنینی بۆ بکا یاخود پێویستە کاتێکی دیاریکراو بێ بەپێی ڕێنمایی پزیشک تۆ پشکنین بۆ خۆت بکەیت؟ بەڵێ نەخۆشی شەکرە لەبەرئەوەی کە ئێستا زۆر نیسبەکەی زیای کردووە لە جیهانا جاران ئەمانوت لە سا یەک و لە سا دووی خەڵک لە بۆ جۆری دوو بەڵام ئێستا ئەتوانین بڵێین ئەو نیسبەتە بەرزبووەتەوە بۆ 15% و لە هەنێ وڵاتا لە سا بیستیش لەبەرئەوە هۆشیاریەکی زۆر وردمان پێویستە بۆ هاوڵاتیان بۆی بزانن هەر کاتێک چ کاتێک پێویستە پشکنین بکەن. یەکەم، ئێستا لە بەشێوەیەکی گشتی لە هەموو دنیایا ئەوانەی کە کێشیان زۆرە ناوبەناوە فەحسی شەکر بکەن باشە. ئەوانەیان کە بۆماوەیی با بڵێین لە دایک و باوکەوە شەکریان هەیە و ئەگەری توشبوونیان بە نەخۆشی شەکرە زۆرە ئەمانەش ئەبێ ناوبەناوە فەحس بکەن. یان ئەوانەی کە پێشتر بە هەر هۆکارێک بووبێ شەکریان بەرز بۆتەوە لە خوێنا ئەبێ فەحس بکەن یان یەکێک کە کەسی یەکەمی خوشک و برا ئەوانە شەکرەیان هەیە ناوبەناو ئەگەر فەحس بکەن لەگەڵ ئەوانەشا کە نیشانەیان هەیە نیشانەی بەرزبوونەوەی شەکر بۆنمونە لەو نیشانانەی کە بۆ جۆری دووەم بۆ جۆری یەکەم بۆ نموونە دەم وشکییە، ئاو زۆر خواردنەوەیە، تەوالێت زۆر کردنە، کێش دابەزینە، بێهێزییە، بێتاقەتییە، نەمانی هێز و توانایە، ئەمانە لە نیشانەکانی بەرزبوونەوەی شەکری شەکرن لە جۆری یەک، بەڵام جۆری دووەم. لەوانەیە ئەم نیشانانەی نەبێ، هەر کەسێکە هەست بە بێهێزی بکا، کێشی زۆرە، هەست ناکا شەکریشی بەرز بێ لە هەنێ کاتا، چونکە ئەم نیشانانەی کە وەکو ئاو خواردنەوە، تینوێتی، تەوالێت زۆرکردن، کێش دابەزین، ئەوەی کە لە جۆری یەکا هەیە لە جۆری دوا نییە، بۆیە لەوەچێ ئەو نیشانانەی کە ئاگادارمانەکەنەوە لە جۆری دووەما نەبێت. بەڵام لە جۆری یەکا بەڵە هەیە. زۆر باش ئاماژەت بەوە کرد لەوەی کە لە ئێستا ئامارەکان زیاترن لەوەی کە ئەو کەسانی تووشی نەخۆشی شەکرە ئەبن چ هۆکارە بۆی کە ئێستا ئەم ئامارانە ئاوا بەرەو بەرزبوونەوە بچێت زیاتر تووشبووانی نەخۆشی شەکرە بەرەو بەرزبوونەوە بچێت؟ بەڵێ تەبعەن هۆکارەکان هۆکارەکان زۆرن بەڵام بە پلەی یەکەم نە جوڵاننە، نەکردنی وەرزشە، ئەو ژیانەی کە ئێستا ئێمە لە ماڵەکانا دانیشتووین بە دیار تەلەفزیۆن و ئایپاید و مۆبایلەوە، ئەو هۆکارانەی کە ئێمە هەموو هاتوچۆیەکمان بووە بە ئۆتۆمبێل و هەموو جوڵەیەکمان بە ئۆتۆمبێلە، کەمتر پێ بەکارهێنین، کەمتر وەرزشەکەین، لەگەڵ ئەوەشا کە ئەم جوڵانەمان کەمبووەتەوە و کەمترین وزەش سەرفەکەین، خواردنیشمان زیایی کردووە، کواڵیتی خواردنمان گۆڕاوە، نیسبەی خواردنمان زیایی کردووە، جگە لەم هۆکارانەش کە نەجوڵانن و زیاکردنی خواردنە، زایدن بوونی فشاری دەروونی، فشاری دەروونی، ڕاکردن بە شوێن ژیانا، خەمی بژێوی ژیان، خەمی چی و چی و چی، ئەمانە هۆکار زۆرن کە بێتە هۆی ئەوەی کە ئێمە دایمە فشارێکی بەردەواممان لەسەرە. ئەم هۆکارانە وای کردووە کە ڕێژەی تووشبوون بە نەخۆشی شەکرە بۆ ساڵەکانی هەشتا و حەفتاکان بۆ نموونە لە لە سا یەک و دووەوە لە هەنێ وڵاتا ئێستا بگاتە لە سا پانزە بۆ لە سا بیستیش بۆ جۆری دووەم. باشە دکتۆر وەکو بەڕێزتان ئاماژەی پێ بە پێوەی کە لە چاو ساڵانی ڕابردووە ئەم داتایە لە بەرزبوونەوەیە من لە پێشەکیەکەشا باسی ئەوەم کرد بەداخەوە ئێستا ئەو سامانوەگە کەسێ بە ساڵا چووا بێ توشی شەکرە ئەبێت بەڵێ. بەڵام ئێستا لە گەنجانا بەتی ئەکرێت دکتۆر. ئەو ئەو قسەی جەنابت زۆر تەواوە نیسبەی شەکر جاران ئەمانوت لە جۆری دووە دوای تەمەنی 45 ساڵی بەڵێ. بەڵام ئێستا لە 20 ساڵی شای بینین لە 15 ساڵی شای بین لە 25 ساڵی شای بینین بە هەمان شێوەش جۆری یەکەم لە تەمەنەکانی کەیا ئەبینین کە جاران ئەمانوت بۆ تەمەنێکی سەرەتاییە بۆ نمونە لە یەک ساڵیەوە تا 20 پانزە ساڵی و تا 20 ساڵی ئێستا جۆری یەکەمیش لە تەمەنەکانی کۆتاییە ئەبینین و جۆری دووەمیش زۆر دابەزیوە بۆ تەمەنی پانزە ساڵی تا 20 ساڵی بەهۆی ئەو هۆکارانەی کە وتمان. کە پێشتر باسمان کرد ئەم هۆکارانە لە پشتەوەن هەم نیسبەتەکە زیای بێت هەم تەمەنەکەش دابەزێ بۆ توشبوون بە نەخۆشی شەکرە. چونکە زۆر جار ئەڵێین بە تایبەتی بۆ گەنجان وەکو بەڕێزتان خۆتان ڕێنماییمان ئەیەنێ ئەڵێ زۆر گرنگە lifestyle ی ژیانی خۆمان بتوانین گرنگی پێ بەین ئێمە سێ بابەتی گرنگمان هەیە کەویش خواردن و خەو و وەرزش کردنە ئەم سێ بابەتە زۆر جار لێمان تێکەچێ نە خەوەکەمان لە کاتی خۆیە نە خواردنێکی باشە خۆی ناجوڵێ ئەم سیانە تەواو کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئەم ڕێژە و داتایە بەرز بێتەوە؟ 100% هۆکارەکان ئەمانەن. بەڵێ. هۆکارەکان لە پشت ئەمەن ئەم هەموو نیسبەتە کە زیایی کردووە تووشبوون بە نەخۆشی شەکرە. لەبەرئەوە ئێمە ڕێنمایی ئەوە ئەکەین دەبێ بگەڕێینەوە بۆ ژیانەکانی سەرەتا. بەڵێ. جووڵەی بەردەوام، بەکارنەهێنانی ئۆتۆمبێل هەتا ئەتوانی ئیش و کارێک ئەتوانی بە دە دەقە چارەکێ بە 20 دەقە بە نیو سەعات بە پێ ڕۆشتن ئەتوانی جێبەجێی بکە لە سەیارە دابەزە دەست بکە بە پێ ڕۆشتن دەست بکە بە وەرزش خواردن ئەبێ کەم بکرێتەوە بە تایبەتی خواردن لە کاتی نووستن. بەڵێ. ئێمە ئێستا زۆربەی خێزانەکان خۆتەزانی زۆربەی چێشتخانەکان ئەیبینی خێزانێکی زۆری تیایە دوای سەعات نۆ و دە و ئەوانە تا یەک و دوو دانیشێ خواردنە خوا و دوایی یەتەوە لەسەری ئەخەوێ و ئیسراحەتی لەسەرەکا بەبێ ئەوەی بجوڵێ. کەمکردنەوەی فشاری دەروونی، خۆ نەخستنە ژێر باری هەنێ سترێس و هەنێ فشاری دەروونی ئەویش بە گەشتکردن، بە سەردان، هاتوچۆ، بە وەرزش کردن، بە ئیتر بە خوێندنەوە بێ بە هەر شتێک بێ هەتا توانین ئێمە ژیانی خۆمان هاوسەنگ بکەین بە جۆرێک کاریگەری خۆراک، نەجوڵانن، فشاری دەروونی کەمترین کاریگەری هەبێت لەسەرمان. زۆر باشە خواردنە خێراکان لەوەی کە ئێستا خواستێکی زۆر زۆری لەسەرە بۆی ئەوەی کە ئەگەر زۆربەی لە دەرەوە کارەکەن کاتێک کە ئەڕۆنەوانێ بە delivery خواردنێکی خێرا داوا ئەکەن ئەمە تا چەند وا ئەکا لەوەی کە هەر لە مناڵیەوە بە تایبەتی ئێستا مناڵانمان ئەوەنەی کە خواردنە خێراکان ئەخۆن ئەوەنە نایانەوێت خواردنی ماڵەوە کە fresh ە و ئامادەکراوە ئەو خواردنانە بخۆن تا چەند وا ئەکا لەوەی کە ئەم ژیانەی بە ناتەندروستی دەست پێ کردووە کاتێک کە وردە وردە گەورە ئەبێت ئەگەری توشبوون بە نەخۆشیەکان و بە نەخۆشی شەکرە زیاتر بکات. تەبعەن ئێمە کە وتمان هۆکاری خۆراک یەکێکە لەوانە، ئەگەر خۆراکیش ورد کەینەوە قسەی زۆری تیایە. ڕاستە. یەکێ لەوانە وەکو جەنابت باست کرد ئەم fast food ەیە. خواردنێکە خێرا دروست ئەکرێ پڕە لە چەوری نا تەندروست و پڕە لە شەکر. ئەمە وا ئەکات بە شێوەیەکی خێرا ڕێژەی شەکر لە خوێنمانا بەرز بێتەوە لەگەڵ دروستبوونی چەوری، جگە لەوەش ئەم fast food انە وا ئەکات کە تۆ خواردنێکی ئامادەکراو و حازر بێتە بەردەمت، هیلاک نەبی، نەجوڵێی، نەچی شت بکڕی، لە مەتبەخا هاتوچۆ نەکەی، شت لێ نەنێی، ئەمانە هەمووی وا ئەکات تۆ خواردنێکی ئامادەکراوی ناتەندروست بخەیتە ناو گەدەتەوە، ئەمە یەک. دووەمیش زۆرتر بخۆی چونکە تام و بۆنی خۆشترە و ئاسانتریش یەتە بەردەستت وا ئەکات کە تۆ هەم زۆر بخۆی هەم ناتەندروستیش بخۆی بەڵێ ئەمانە یەکێکن لە هۆکارەکانی بەرزبوونەوەی توشبوون بە نەخۆشی شەکرە لە تەمەنەکانی دواییە. زۆر باشە دکتۆر لەناو خۆمانا شەکر خواردن زۆر جار ئەڵێن هەتا توانی بەکاری مەیەنە بەڵام شەکر پێویستە بۆ جەستەمان؟ ئێمە شەکر دوو جۆر شەکرمان هەیە شەکرمان هەیە سروشتی ئەوە لە خۆراکە سروشتەکانە هەیە لە میوەکانە شەکریشمان هەیە ئامادەکراوە لە شەکرە ئامادەکراوەکەش دووبارە بەکارهێنانەوەی شەکرمان هەیە کەواتە ئەیکەین بە سێ بەشەوە، بەشێکی ئەو خۆراکانەی کە شەکری تیایە هەر خۆی سروشتی، بەشێکشی ئەوانەی شەکرە، بەشێکی ئەو خۆراکانەش ئەوانەن کە تۆ شەکرت دووبارە بەکار هێناوەتەوە. ئامادەت کردووە. ئەوە خراپترینیانە. پێوترێ شەکرمان بەکار هێناتەوە، ئەو شەکرە شلەکەینەوە، ئەیکەینە پاقلاوە، ئەیکەینە تر شیرەمەنییەکان بە عام، ئەمە خراپترینیانە. دووهەمی دووهەم کەمترین خراپە و شەکرەیە کە ئێستا ئامادەیە و سپی و ئێمە لەبەر دەستمانە، سێهەمیان کەمتر خراپ ئەو شەکرە ئاساییەیە کە لە خۆراکا هەیە بۆنموونە تۆ لە گەنما هەیە لە جۆشا هەیە لە میوەکانا هەیە لە هەموو شتێک خواردنێکمانا ئەتوانین بڵێین هەیە ئیلا ئاو نەبێ. بەڵێ. لەش پێویستی بە پێکهاتەی خۆراکیەکی تەندروست هەیە کامەیە خۆراکی تەندروست ئەوەیە بۆنموونە 40% بۆ 50 کاربۆهیدرایت و شەکری سروشتی بخۆین، 20% بۆ بۆ نموونە دە بۆ بیستیش پرۆتین بێ، ئەوی کەشی ئەمێنێتەوە چەوری بێ. کەواتە ئێمە کاربۆهیدرایتی سروشتیمان بە شێوەی 40% بۆ 50 پێویستە. چونکە لەشی ئێمە بە وزە ئیشەکا، وزەکەش کوێی سەرچاوەکەی کوێیە؟ بە پلەی یەکەم شەکر و کاربۆهیدراتە. بەس کام شەکر؟ ئەو شەکرە سروشتیەی کە لە خۆراکا هەیە ئێمە توانین ئەوانە بەکاربێنین لە جیاتی شەکری ئامادەکراو زائیدەن شەکری دووبارە بەکار هاتووە هاتووەوە بەڵێ زۆر باشە. ئەتوانین بەڵێ ئەو خۆراکانە بەکاربێنین کە شەکری تیایە بەڵێ پێویستە بۆ لەشمان بۆ بۆ سەرچاوەی وزە بۆ جوڵە و لەشی خۆمان. دەست زۆر خۆش. باشە ئینجا ئێمە زۆر کەسمان هەیە ئەڵێ من شەکر بەکار نایەنم من شیرینی ناخۆم و شەکریش ناخۆم شەکری سپی بەڵێ. بەڵام ئەبینی کاتێک کە چایەک ئەخواتەوە جاری وا هەیە قاپێ خورما ئەخوا لەگەڵیا یاخود هەنێ جار بە هەنگوینەوە ئەیخوات بەڵێ. کەواتە ئەکرێ بڵێین ئەمە ئێستا شەکرەکەی بەکار هێنا یان بەکاری نەهێنا ئەکرێ ئەمەش هەنێ جار لەوەی کە ئەم ئەمەش کە بەکاری ئەهێنێت هەر زیانی هەبێت و هەر شەکرێک بڕێکی باش لە شەکری تێدا بێت. ئەگەر ئەو نیسبەتەی کە باسمان کرد 40% بۆ 50 لەوە تێنەپەڕێ بەڵێ. سنووری پرۆتین و چەوری و کانزاکان و شتەکانی کە ڤیتامینەکان تێنەپەڕێنێ کێشە نییە. بەیانی هەڵەسێتە ناڵێ ئەوەی من کاربۆهیدرێت دەمەوە شەش حەوت دەنک خورما ئەخۆم قەی چیەکا کێشە نییە. بەڵام ئەمە نەبێتە هۆی ئەوەی ئەو سنوورە ببەزێنێ ئەو 40% و پەنجایە بگەیەنێتە 70 و 80 لەو لاوە پرۆتین و چەوری کەم کاتەوە. بەڵام یەکێکە نەخۆشی شەکرەی بێ شەش دەنک شەش بۆ شەش بۆ حەوت دەنک خورما ئەمە خۆ خەڵەتاندنە چونکە نیسبەتێکی زۆر شەکری تیایە ئەویش بە هەمان شێوە ئەچێتەوە لەش و کاریگەری ئەبێت لەسەر کۆنترۆڵکردنی شەکرەکەی. زۆر باشە دکتۆر بێینە سەرەوەی ئیتر کەسێک کە بەڕێزتان لە دوای پشکنینەکان دەستنیشانی ئەکەن چ جۆرە شەکرەیەکی هەیەتی بەڵێ. ئەو دەرمانانەی ئەو ئەو ڕەچەتەی ئێوە بۆی ئەنووسن بەس تەنها ئەمە بەسە بۆی کە ئەم کەسە کۆنتڕۆڵی شەکرەکەی خۆی پێ بکا یاخود ئەبێ لە سایە پەنجای ڕێنمایەکانی کەی جێبەجێ بکا کە ئێوە پێیەن پێمان خۆشە ڕوونکردنەوە بەی بۆی کە هەموو ئەو کەسانە توانن سوودی لێ وەربگرن. تەبعەن چارەسەرکردنی نەخۆشی شەکرە دەرمان نییە یەکەم من هەموو جارێ بە نەخۆشەکان ئەڵێم ئەڵێم لە ئاوەوە تا شەکری سپی هەمووی نیسبەی شەکری تیایە جگە لە ئاو نەبێ تۆ یەکەم ئەبێ ئەو خۆراکانە نەخۆی کە نیسبەتێکی زۆر شەکری تیایە چونکە ئەم چارەسەرانەی ئێمە بۆتە نووسین ناتوانێ ئەم شەکرە دابەزێنێ کە لەو خۆراکانەیا هەیە کە نیسبەتێکی زۆر شەکری تیایە. قسەکەی جەنابت ڕاستە نەخۆش ئەڵێ من لەبەرئەوەی عیلاج بەکارێنم حەبێکی زیایە خۆم و چیە خۆم با بیخۆم نا ئەم عیلاجە کە ئێمە بەکاریێنین تەنها بۆ ئەو نیسبە ئەو خۆراکانەیە کە نیسبەتێکی کەم شەکریان تیایە و ناشتوانین لێتی قەدەغە بکەین کەواتە بە پلەی یەکەم پارێزی خۆراکە، بە پلەی دووەم وەرزشە، ئینجا سێیەم بێینە سەر ئەوەی کە ڕێنمایی و بەکارهێنانی چارەسەرە بۆ دابەزاندنی شەکر. لە هەموو جیهانا شەکر لە جۆری یەک ناڵێم، بەڵام لە جۆری دوو کە نیسبەتەکەی زۆر زۆرە لە چاو جۆری یەکا، 50% ئەبێ بە خۆراک و بە وەرزش و هەنێ ڕێنمایی تایبەت ئەبێ بتوانێ شەکر کۆنترۆڵ کا بەس بەداخەوە ئێمە ناگەینە ئەم ئاستی کۆنترۆڵ کردنە لە هەموو جیهانا. زۆر باشە ئێمە جا لە مناڵیشا بینیومانە لەوەی کە توشی نەخۆشی شەکرە بوون لەوەی کە هەندێکیان لەوانەیە بۆ ماوەیی بێت بەڵام ئەکرێ ئەگەر مناڵێک لە بۆ ماوەیەکە نەخۆشی شەکرە نەبێت و ئەگەری هەبێت لەوەی کە توشی نەخۆشی شەکرە ببێت لە مناڵا؟ ئەی خۆ ئێمە جۆری یەکەم زۆربەیان لە مناڵایە لە مناڵایە نیسبەتێکی کەمیان با بڵێن بۆ ماوەی دەورە بینێ ئەوانی کەیان ئیتر لە پڕا تووشە بن چونکە ئەوانەی کە تووشی جۆری یەکەمە بن وتمان بەشێکی کەمیان بەشێکی کەمیان بۆ ماوەییە ئەوانی کەیان هەر لە پڕا و تووشی شەکرە بێ بەڵام ئەگە باوک و دایکەکە هەردووکیان نیسبەی شەکریان هەبێت لە جۆری یەک بۆ نموونە باوکەکە هەیبێ ڕەنگە بۆ مناڵەکە 3% بۆ 6 تووشی شەکر ببێت لە جۆری یەک بەڵام ئەگە دایکەکە هەبێ 1% بۆ 2 بەڵام 3% بۆ 6% کەمترە لە چاو ئەو ئەو ڕێژەی کەی کە ئەمێنێتەوە کە بۆ ماوەیی نییە کەواتە ئەتوانین بڵێین 95% بۆ ماوەیی نییە تا 5% لەوە چێ بۆ ماوە دەوری ببینێ. زۆر باشە دکتۆر من هەر لەسەر تۆزێ دەرمان ئەمێنمەوە چونکە بابەتێکی زۆر گرنگە زۆر جار ئێوەی پزیشکان بەڕێز کە ڕێنمایی نانێنێ ئەڵێن ئێمە دەرمانە بۆ ئێوە ئەنووسین بەکاری بێنن بەڵام دواجاریش کۆمەڵێک لایەنی خراپیشی هەیە لەسەر جەستەمان. هەندێک کەس هەیە بە تایبەتی ئەوانەی کە بە ساڵاچوون زەختیانە، شەکرەیانە، هەندێکیان غودەشیانە، سێ جۆر دەرمانیان هەیە. دکتۆر بەکارهێنانی ئەم دەرمانانە ئەبێت چۆن بێت؟ ڕاستە پزیشکەکە ڕێنمایەتێ، بەڵام زۆر جار لەوانەیە گۆڕانکارییەکی کەشوهەوا سەرمایەکیشی بێ، ئەبێ پاراستۆڵێکیشی لەگەڵا بکا. دەرمان تا چەند گرنگە هەتا بتوانی بە شێوازێک بەکاری بێنی کە زیان بە جەستەت نەگەیەنێت؟ ئێمە هەموو جارێ ئەڵێین ئەڵێین تۆ وا بژی کە با پێویستت بە دەرمان نەبێ. بەڵێ. کە پێویستیشت پێی بوو ئەوە لە ژێر ڕێنوێنی و چارەسەری پزیشکیایە، ئەوە دەسەڵات نییە. ئێمە ناتوانین بڵێین لەبەرئەوەی تۆ سێ چوار نەخۆشیت هەیە نابێ حەبەکان یەکێکیان مەخۆ. غودەی تەممەڵە، فشاری خوێنی بەرزە، شەکری بەرزە، لەوەچێ سەوەفانی هەبێ، لەوەچێ نەخۆشی دڵی هەبێ. چارەسەرەکان بە شێوەیەکی گشتی سوودبەخشن تا زیان بەخش بن ئێمە هەموو جارێ ئەڵێین ئەگەر سوودی ئەم چارەسەر چارەسەرە ئەم ئەم دەرمانە ئەگەر لە ژێر ڕێنوێنی پزیشکا بێت لەوەچێ قازانجەکەی هەزار ئەوەنەی زەرەرەکەیتی کە ئەم چارەسەرە زیانێکی لاوەکی لێ بکەوێتەوە بەڵام ئەبێ بە شێوەیەکی زانستی دکتۆرەکە بینوسێت دووهەمیان نەخۆشەکە بە پێی ڕێنمایی و بە پێی با بڵێن تەوسیی دکتۆر بەکاری بێنێ لە خۆیەوە عیلاج نەگۆڕێ عیلاج لە خۆیەوە زیا و کەم نەکات ئەمانە وا ئەکات ئەم نەخۆشە لە کۆتاییە سوود بە خۆی بگەیەنێ نەک زیان هەرچەنە هەموو چارەسەریەک زیانی لاوەکیشی هەیە ئەوە لە دەسەڵاتی هیچ پزیشکێکا نییە. زۆر باشە کەواتە ئەگەر بێینە سەر. پشکنینەکان پێویستە کەسێکی ئاسایی لەوەی کە تووشی نەخۆشی شەکرەش نەبووە پشکنینەکانی چۆن بێت بۆ ئەوەی پێش ئەوەی کە تووشی نەخۆشی شەکرە بێت ئاگادار بێت ئەگەر لە سەرەتایە بزانێت لەوەی کە ئەگەری هەیە تووشی نەخۆشی شەکرە بێت ئەکرێت چارەسەری هەبێت و نەبێت بە نەخۆشیەکی درێژخایەن بۆی؟ بەڵێ پشکنینی نەخۆشی شەکرە لای ئێمە جۆرێکە و لە وڵاتانی کە جۆرێکەیە لە وڵاتان لەبەر ئەوەی کە لەوێ با بڵێن insurance هەیە یا حکوومەت یا نەخۆشەکە خۆی پارەیە بە شێوەیەک تەنزیم کراوە کە خەڵک بە ئاسانی دەستی نەگاتە پشکنین. لای ئێمە نا، تۆ هەموو دەقەیەک ئەتوانی 50 وا لێ بکەی فەحسێکی شەکر بکەی، بەڵام ئەمە ئەوە ناگەیەنێ کە هەموو کەس بچێ فەحسێکی شەکری خۆی بکا. ئێمە ئەوانەی کە ڕێنوێنیان ئەکەین کە فەحسی شەکر بکەن، یەکەم ئەوانەن کە کێشیان زۆرە، دووهەمیان بۆماوەیی باوک و دایک بۆ نموونە شەکرەیان هەیە، خوشک و خوشک و برا شەکرەی هەبێ یان کەسێکیکەی نزیکی شەکرەی هەبێ و جوڵەی نەبێت فشاری خوێنی بەرز بێ چەوریەکانی بەرز بێ یان نیشانەکانی هەبێ وەکو دەموشکی تەوالێت زۆر کردن کێش دابەزین ئەمانە ئەگە ئەم نیشانانەی هەبوو بچێ پشکنینی خۆی بکا ئەویش لەژێر ڕێنوێنی پزیشکا بێ بۆ ئەوەی هەتا زوو نەخۆشیەکە دەستنیشان بکرێت تەبعەن چارەسەریشی خێراتر دەست پێکەیت و لەگەڵیشیا ماکەکان و خراپیەکانیشی کەمەکەیتەوە لە داهاتووە. باشە دکتۆر بابەتێکی کە هەیە زۆر گرنگە بۆ کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە ئێستا لەبەرۆی چەندین ئامێری سەرەتایی دروست کراوە ئامێرێکی بچوکە لەوانەیە لە گیرفانیشتا پێت بێ بتوانی بەیانیان پشکنینی پێ بکەی من زۆر لە هاوڵاتیانم بیستووە ئەڵێ بەڕاستی تۆزێک گرفتی دەروونی بۆ زیا کردووم یانی وای لێ هاتووە هەر شتێکە بێ بەردەوام پشکنینە بۆ خۆی بکا ڕێنمایی تۆ بۆ ئەو کەسانە چیە یانی بۆی کە فشار ناچێتە سەر. ئەوە نەخۆشیە ئەوە نەخۆشیە ئەمە لەوانەیە گرفتەکەی زیاتر لە ڕەنگدانێ. کەسێکی تەندروستی وەرزشەکەی پارێزەکەی هیچ نیشانەیەکت نییە کێشە زیان نییە هیچ پێویست ناکا فەحس بکەی هیچ پێویست نەکا تۆ تەمەنیشت بۆ نمونە لە 40 ساڵ کەمترە لە 40 ساڵ کەمترە کێشە زۆر نییە بۆ ماوەت نییە ئەمانە نییە هەر پێویست ناکا فەحس بکەی تا ئەو کاتانەی کە نیشانەت هەبێ بەڵام ئەم خێرا پشکنینە و هەموو دەقەیە تۆ پشکنین بکەیت و هەموو دەقەیەکیش ئاگات لێی بێ شەکرت چەنە ئەوە غەڵەتە بەتایبەتی لە جۆری دووە پێویست ناکا هەر پشکنینی شەکری خۆی بکا زوو زوو ئێمە متابەعەی شەکری جۆری دووەم بە شەکری سێ مانگی ئەکەین هەر زۆر نا سێ مانگ جارێک ئاگای لە خۆی بێت و بەپێیەوە ڕێنوێنی و چارەسەری بۆ زیای و کەم ئەکرێ بەڵام جۆری یەکەم فەرقی هەیە ئەبێ چونکە لەبەرئەوەی کە ئەنسۆلین بەکارێنن ئەبێ پێش خۆراکەکان دوای خۆراکەکان کاتی نووستن ئەوانە پشکنین بکەن ئەوەیان دەسەڵات نییە. دەسەکانت خۆش بێت دکتۆر ئێمە سوپاسی تۆ ئەکەین سوپاس بۆ ڕێنمایەکانت بەهیوای ئەوەی کە هەموو کەسێک تەندروستیەکی باش هەبێ و کەسانەشی کەم گرفتیان هەیە هیوادارین لە ژێر ڕێنمایەکانی بەڕێز دکتۆرا کە ئامۆژگاریان ئەکا بتوانن خەوێکی باش، وەرزشێکی باش و بتوانن خواردنێکی تەندروست بخۆن و خۆیان ببن بە پزیشکی خۆیان تاوەکو ئەو گرفتە لەلای خۆیان کۆنتڕۆڵ کەن. دووبارە سوپاس بۆ سوپاس بۆ ئامادەبوونت، سوپاس بۆ زانیاریەکانت، زۆر سوپاس.